سیما خان. بەڵێ. باشی دڵەکەم؟ باشی سەلامەت بی. نەورۆزیشت لێ پیرۆز بێ. لێوەش پیرۆز بێ لە هەموو کورد پیرۆز بێ. زۆر زۆر سپاست دەکەم. سیما خان لە کوێوە لەگەڵمانی؟ لە چەمچەماڵەوە. لە چەمچەماڵی خۆشەویستەوە. سیما خان پێم بڵێ لەگەڵ ڕەمەزان و ڕۆژوو چۆنی؟ وەڵایی سوپاس بۆ خوا ئەم ڕەمەزانە زۆر زۆر خۆشە چکە جەوەکەی فێنکە بەڵێ هەست بەڵێ. بە ڕۆژ هیچ هیلاک نابین. لەشتان ساغ بێ ان شاء اللە ئەی پێم بڵێ بەیانی بەنیازن بڕۆن بۆ سەیران یاخود لە ماڵەوە دەبن؟ وەڵاهی بە بۆنەی کە جەوەکەی باراناویە و ڕەمەزانە و ئیشەڵا هەڵمان گرتوە بۆ دوای ڕەمەزان. ئیشاڵا ئینشاڵا ئەو کات جەو خۆشتریش دەبێ و تۆزێک گەرمتر دادێ سەیران خۆشتر دەبێتن. ئارەوەڵا. دەی لەشتان ساغ بێ ان شاءاللە. سیما خان لە چەمچەماڵەوە فەرموو ڕەنگێکم بۆ هەڵبژێرە. با ڕەنگی شین بێ. بەسەر چاو ڕەنگی شین بۆ سیما خان لە چەمچەماڵەوە بزانین ئەڵێ چی. ژمارەیەک تاوەکو پێنج ژمارەیەکم پێ بڵێ. ژمارە دوو. بەسەر چاو ژمارە دوو پرسیاری ژمارە دوو بۆ سیما خان با بزانین ئەڵێ چی. لە ئەنجامی سوڕانەوەی زەوی بە دەوری خۆی چی دروست دەبێ؟ بە دەوری خۆی؟ بەڵێ. شەو و ڕۆژ. دڵنیای؟ وەڵایی دڵنیام بەس ئەگەر سیما هاوکاری خان شەو و ڕۆژ دوا وەڵامتە؟ بەڵێ بەڵێ با شەو و ڕۆژ بێ. با شەو و ڕۆژ بێ با وەڵامی ڕاست ببینین. دەست خۆش شەو و ڕۆژە لە ئەنجامی سوڕانەوەی زەوی بە دەوری خۆیدا بێگومان شەو و ڕۆژ دروست دەبێ سوپاس بۆ پەیوەندیەکەت سیما خان لە چەمچەماڵەوە.